زن خوشویستان لەوانەیەم زار دەبەسی سەرینەوەی ئەکاونتی ڤایبەر و واتسەپەکەین بۆ هەتاهەتایی هەر بەوە نییە کە تۆ ئەکاونتەکەت یان بەرنامەکەت لە بەرنامەکە لە سێ شاشە بسرێ و ئیتر ئەکاونتەکەت بسرێتەوە. پێویستە لە سێتینگەوە ئەکاونتەکەت بسرێەوە. لەگەڵ ما بنیشەڵە بچینە نەو ڤیدیۆکە. سەرەتا لە ئایفۆن و دەستپێکەین ئەکاونتی ڤایبەر بەم شێوە ئەسووتێن بۆ هەتاهەتایی ئەم مۆڕەکەین ئەم سێنوکتەیە پاشان سێتینگس لێدا دێنە سەر بەشی ئەکاونت پاشان دێنە بەشی دیەکتیڤ ئەکاونت هەن نەچالەکردنی ڤایبەرەکەمان. لێرەدا ژمارە تەلەفۆنەکەت ئەنووسی بۆ منە 550 65 تا کۆتایی ئەبێ سفرەکە مەنووسە. پاشان دیەکتیڤ ئەکاونت دەکەی بەم شێوەیە ئەکاونتەکە دەسرێت ویان لێرە چینج فۆن نەمبەرەکەی ژمارە تەلەفۆنەکەت ئەگۆڕیت نیو نەمبەر فۆنە ئەنی ژمارەیەک تازە دانێم پاشان کۆنتنیو ئەکەی بۆ منە لێرە ژمارە تازەکەت ئەنووسیت پاشان کۆنتنیو ئەکەی کۆدت بۆیت یان نیو فۆن نەمبەر ئان نیو دیڤایس ئەڵێ من ژمارە تەلەفۆنێک و مۆبایلێکی تازە ئەمە بۆ باشە یەکسەر لێرە باکەپ یەکەی کە باکەپت کرد دوایی لە مۆبایلە تازەکە ڕیستۆرەکەی کە ڤایبەری دانایەوە یان هەر لەم بەشی مۆر ئەم بەشی مۆرە ئەکاونت لێرە چینج فۆن نەمبەر نووسراوە بڵم چینج فۆن نەمبەر نووسراوە ئەم بەشە ئەکەین لێرە کۆنتنیۆ ئەمان باتەوە هەمان بەشەکەی دوایی توانین لێرە ژمارە تەلەفۆنێکی تازە بنووسی ئەمە بۆچی باشە نامەکانت ناسرێتەوە تۆ ژمارە تەلەفۆنێکی تازە دانی هەمان نامۆشتەکانی تێ هەلێرش پێی وتووی ئەڵێ ژمارەکەت بگۆڕە بێ ئەوەی نامۆشتەکان یان دەتاکان بسرێتەوە لێرە هەر هەمان شتە بەڵام ئەڵێ مۆبایلێکی تازەم کرێمە لێرە باک ئەپت پێیاڵێ توانین باک ئەپ بکەی کە باکە بت کرد ئەمانە چالاکە لێرە هەفتەکە هەڵژێرە باک ئەب نەو بکە هەرچی چاتوشتە هەمووی ئەگەڕێتەوە ئەگە بێت و لە مۆبایلە تازەکە بچیوە هەمان بەش بەڵام ڕیستۆر بکەی ئەم جاریان ئێستا لە ئەندرویدیش باسیەکەین مۆڕەکەین ئەم سێخەتە پاشان چینە سێتینگس پاشان لێرە ئەکاونتەکەین لێرە دیەکتیڤ ئەکاونت پێویستە ژمارە تەلەفۆنەکەت بنووسی 550 تا کۆتایی پاشان دیەکتیڤ ئەکاونتەکەین ئیتر ئەکاونتەکە مانە سێتەوە هەم لێرە نووساوە چینج نەمبەر لێرە کۆنتنیو ئەکەین لێرە کۆنتنیو ئەڵێ نووساوە مۆبایلێکی تازە بۆ منە ژمارەیەکی بەڵام ژمارەیەکی تازە دائێنین بۆ منە ژمارەکەمان گۆڕیوە ئێمە سیمێکی کەمان کردووە کۆنتنیو ئەکەین و کۆدمان بۆیتەوە یان لە خوارەوە ئەڵێ نیو فۆن نیو نەمبەر ئەنی ژمارە تەلەفۆنێکی تازە و مۆبایلێکی تازەمان دانەوە لێرە پێت ئەڵێ ئەڵێ گوو هێنە باک ئەپی بکە پێویستە بچی باشن ئەبێ گوگڵی بۆ بکەی بۆ منە ئەکاونتێک هەڵبژێری و ئۆکێیەکەی لێرە ئەمە بۆچی باشە بۆی کە تۆ ئەکەهینەکەت گۆڕی ئەکاونت ئەگەر مۆبایلەکەت گۆڕی یان هینەکەت کرد باک ئەبنە و پێویستە پاشان ئەلۆ ئەکەین لێرە ئەمان بۆ کرێتەوە باکەپەکە ئەکەی بە ئەوەن دیتر ڕۆژ بێ هەفتە بێ مانگانە بۆت بگەڕێنە تۆ نامەکان باشە لێرە ئەمە فۆتۆ وێنەش هەڵبژێری باک ئەبنەوەکەی ئەمە بۆچی باشە بۆی نامۆشتەکان لە کیز نەچێت پاشان کە داد نایەوە ڤایبەر ئەبێ لەو کاتەیە ڕیستۆر کەی لە جاتی باک ئەپ ئێستا ئێمە دێنەوە دەرەوە ئەچینەوە سێخەتەکە سێتینگ سێخەتەکە پاشان سێتینگس لێرە ئەچینە بەشی ئەکاونت ئەم جارە ئەگەمانێ ژمارە تەلەفۆنێکی تازە دانین لێرە ژمارە تەلەفۆنێکی تازە دانین و هەمان هەنگاوەکانی ترمان پێیاڵێ بۆ تسەپیش ئەگەمانەوە واتسەپەکەمان داخی بۆ هەمیشەی سێتینگەکەین پاشان دێنە بەشی ئەکاونت پاشان کاتی نەبەشی ئەکاونت لێرە دیلێت مای ئەکاونتەکەین لێرە پێویستە ژمارە تەلەفۆنەکەت بنووسی پاشان چی ئەکەی دیلێت مای ئەکاونتەکەی یان لێرە چینج نەمبەر ئینسیداڵێ ژمارە تەلەفۆنەکە دەگۆڕی بۆ نەتۆ ژمارە تەلەفۆنێکی دائەنەی لێرە لە ژمارە تەلەفۆنە کۆنەکەت بنووسە لێرە ژمارە تەلەفۆنە تازەکە بۆ نمونە پاشان نێکست ئەکەی کە نێکستت کرد ئەمەشە توانی هیم بکەی ناوەکان بێنێت ئەمەش چالاکەکەی و دانەکەی لێرە ئەڵێ ئۆڵ کۆنتاکت یان کەستومەر ئەمانە دانەکەی پاشان ئەم بۆچی باشە هەموو نامەکانت تێ ئەمێنێت و تۆ ژمارەکەت گۆڕیوە ناتوێ نامەکان لە کیس چێ یان لێرە سێتینگ ئەکەین سێتینگ ئەکاونت لێرە چینج نەمبەر نێکست ئەکەین هەم ئەمان بات و هەمان هەنگاوەکان ئەمە چۆنێتی سەرینەوەی ئەکاونتی واتسەپ بوو لە ئایفۆنە بۆ هەمیشەی سەلاندروید شەبەسی
شوی اکاونت کمان داخل ام سی نکته ای کین لسر و نساو سیتینگ کین پاشان دین ام بشوا لیر اکاونت کین لیر بشی دیلیت ما اکاونت لیر پیست شماره تلفون کمان بنوسین بولمنا اما پاشان لیر ولات ک دیاری کین انوسین ایداک پاشان دیلیت ما اکاونت کین ام سوره اگر من شماره تلفون گوری رنگ اما کین نیکست کین لیرا علی جمعه تلفون کونه کد بنوسا بونم نامه جمعه تلفون تازه که بونم نامه باشه نیکست کی اشی نکونه غی دواتر بله من یه سالی ریا جمعه تلفونی تازه من یه تا او بنوسم اشی نکونه غی دواتر لیرش علی هیم بنوسا نصوم کودی عراقه باشه نیکست کی اولش به سر و جل کودی عراق بنوسین 964 باشه مون نیکست کی سه مجموعه تلفن هنیه اگه چیه قناغی دواتر اگه باک اپی ویس ابی باک اپ کی اما سرین و کبو بلام اگه من مجموعه تلفن گورین ام سه نکته اکین باشان اچینه سیتینگ لیره اچینه بشی اکاون باشان اچینه بشی چینج نمبر لیره امان باتو همان هنگاو لیره کودی اراغ نوسین بون 964 لیره جماره جمعه کنه که من انوسین وی که وایبر من نمیل لسه پاشه لیر جمعه تازه که بانون امه بی لیرش کودی اراغ رو بنوسیم ایتری پاشه نیکسته که اگه باک اپی اپی ویسته باک اپی که بوی نامکان لکیز نشه بمشه وی وادرم سودیه با هم لیکته.